بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 104. ڕاهێنانی ئاراستەکراو کۆ بکەوە. پرسیاری یەک زۆر زۆر ئاسانە، 9 کۆ 3 یەکسانە بە 12. پرسیاری دوو، دوو ژمارەیە، هەردووکیان ژمارەی نێگەتیڤن. لە کاتی کۆکردنەوەی ژمارەی نێگەتیڤ ڕەنووسەکان یان ژمارەکان کۆ دەکرێنەوە، بەڵام هێمایەکە هێمای کەم دادەندرێ، کەواتە یەکسانە بە کەم دوو چار یەکسانە بە شەش. پرسیاری سێ، دوو ژمارە هەیە یەکەکیان کۆیە هەرچەندە نەنووسرایە لێرە، ئەوی دیش کەمە. لە کاتی کۆکردنەوەی ژمارەکی کۆ و ژمارەکی کەم ژمارەکان ڕەنووسەکان لێ دەرکردن هەیە و هەمیشە هێمای ڕەنووسە یان ژمارە گەورەکە دادەندرێ، چونکە نۆ گەورەترە لە حەفت، هێمایەکەی کەمە، کەواتە لێرە دەبی بنووسم کەم. ژمارەکان لێ دەرکردن، نۆ حەفتی لێ بڕوا یەکسانە بە دوو. دوو ژمارەیە، یەکەچان پۆزیتیڤە یەکیان نێگەتیڤە، لێ دەرکردن هەیە، هەرچەندە لێرە نووسرایە کۆ، بەڵام دەبی ژمارەکان لێ دەرکەم و هێمای ژمارە گەورەکە دانێم کە کۆیە، بەڵام پێویست ناکا. ئەگەر کۆ بوو پێویست ناکا دانێم. شەش سێی لێ بڕوا یەکسانە بە سێ. پرسیاری شەش، دوو ژمارە هەردووکیان کەمن، ژمارەکان کۆ دەکەمەوە، هێمای کەم لای ڕاستی ژمارەکە دادەندرێ، یەک کۆ 12 یەکسانە بە 13. دوو ژمارە هەیە، یەکیان کەمە یەکیان کۆیە، لێ دەرکردن هەیە، 25 دەی لێ بڕوا یەکسانە بە 15، هێمای کەم چونکە 25 گەورەیە هێمایەکەشی کەمە. دوو ژمارە یەک کۆیە یەک کەمە، لێ دەرکردن هەیە، 31 بیستی لێ بڕوا یەکسانە بە 11، هێمای ژمارە گەورەکە، بەڵام پێویست ناکا بنووسم چونکە هێمایەکە کۆیە. بەهای بڕی ب کۆ ج ئەژمێر بکە بە پێی بەهای هەردوو گۆڕاوەکە، واتە ب و ج ی کۆ بکەوە، بەڵام ب چەندە؟ پێنجە، ج چەندە؟ کەم پازدەیە. کەواتە لە جیاتی دانان، لە جیاتی ب دەنووسم پێنج و لە جیاتی ج دەنووسم کەم 15. کەواتە پێنج کۆی دەکەمەوە لەگەڵ کەم پازدەی یەکسانە بە چ؟ دوو ژمارە یەکیان کۆیە یەکیان کەمە، کەواتە لێ دەرکردنە 15 پێنجی لێ بڕوا یەکسانە بە 10، بەڵام چونکە 15 گەورەیە و هێمایەکەشی کەمە کەواتە کەم. ئەگەر ب هەشت بوو، ئەگەر ج کەم هەشت بوو، کو کۆیان دەکەمەوە، لە جیاتی ب لێرە دەنووسم هەشت کۆ کەم هەشت، ئەوها کۆ هەشت و کەم هەشت یەکسانە بە سفر، دەبیتە سفر. لە جیاتی ب دەنووسم کەم چار، کۆی دەکەمەوە لەگەڵ کەم شازدەی، هەردووکیان کەمن، کەواتە کۆی دەکەمەوە بەڵام هێمای کەم دادەنێم یەکسانە بە 20. ئەوە تەواو. ئێستا بێمە لای پرسیاری 12. تیپێکی وەرزشی هەشت خاڵی بەدەستهینا لە خولی یەکەم، واتە دوو خولە، خولی یەکەم و خولی دووەم، خولی یەکەم خولی دووەم، یەکەم و دووەم. لە خولی یەکەم هەشت خاڵی بەدەستهینا و لە خولی دووەم 13 خاڵی لە دەستدا، هەشت کەم 13. ئەنجامەکەی چەندە؟ دوو ژمارەم هەیە، یەکیان پۆزیتیڤە یەکیان نێگەتیڤە، لە کاتی کۆکردنەوەیان لێ دەرکردن هەیە، ڕاستە کۆیان دەکەمەوە، بەڵام چونکە یەکیان پۆزیتیڤە و یەکیان نێگەتیڤە. 13کە نێگەتیڤە، کەواتە لێ دەرکردن هەیە، 13 هەشتی لێ بڕوا یەکسانە بە پێنج، هێمایەکەش هەمیشە هێمای ژمارە گەورەکەیە، کەواتە جارەک بردنەوە بوو جارەک دۆڕاندن بوو، بەڵام چونکە دۆڕاندنەکە 13 خاڵیان دۆڕاندیە کەواتە ئەنجامەکە کردیە کەم پێنج. ئەوە تەواو. ڕاهێنانی ئازاد کۆبکەوە زۆر ئاسانە، دیسان لێرە دوو ژمارەیە یەکیان کۆیە یەکیان کەمە، لێ دەرکردن هەیە، هەرچەندە ئەو کۆیە لێرە کۆیە بەڵام بە کەلک نایە، یەکیان کەمە یەکیان کۆیە لێ دەرکردنە. 16 هەفتی لێ بڕوا یەکسانە بە نۆ، هێمای ژمارە گەورەکە ژمارە گەورەکە شازدەیە هێمای کەمە کەواتە کەم. دوو ژمارەیە هەردووکیان کەمن کەواتە یەکسەر کۆیان دەکەمەوە ژمارەکان یەکسانە بە شەش و هێمایەکەش هێمای هەردوو ژمارەکەی. لێرە تەنیا کۆکردنەوەیە، هێمایەکە پۆزیتیڤە پێویست ناکا بنووسرێ. لێرە لێدەرکردنە، هێمای ژمارە گەورەکە کە هەشتە کۆیە بەڵام پێویست ناکا بنووسم تەنیا یەک. لێرە دە و کەم 13 لێ دەرکردنە دەکا حەفت، هێمایەکەش کۆیە بەڵام نانووسم چونکە 10 هێمایەکەی کۆیە. لێرە دوو ژمارەیە کۆ کەم لێ دەرکردن، هێمای ژمارە گەورەکە کەم 18 کەم 12 کەم پێنج کۆکردنەوەیە کەم 17، چونکە هەردووچیان کەمن دەبی کۆیان بکەمەوە، یەکیان کەمە یەکیان کۆیە، لێ دەرکردنە هێمای ژمارە گەورەکە دادەنرێنەوە، دوو پێنجە 15 شەشی لێ بڕوا نۆ 89. لێرە هەردوو ژمارەکان کۆ بکەوە هێمای کەمیش دانێ، هەردوو ژمارەکان کۆ بکەوە هیچ هێمایەکی دامەنێ، ژمارەکان لێ دەردەکەین هێمای کەمیش دادەنێین، 22 شەشی لێ بڕوا لێرە دەنووسین، ژمارەکان لێ دەردەکەین هێمای کەم دادەنێین، 15 35ی لێ بڕوا لێرە دەنووسین، هەردوو ژمارەکان کۆ دەکەینەوە هێمای کەمیش دادەنێین، 81 کۆ هەفت لێرە دەنووسین، ژمارەکان لێ دەردەکەین هێمای کۆش دادەنێین، هەرچەندە پێویستیش ناکە بەڵام لێ دەرکردن 28 سێی لێ بڕوا لێرە دەنووسین، هێمای کەم ناچارین دانێین، ژمارەکانش لێ دەرکردنە 17 15ی لێ بڕوا لێرە دەنووسین، هەردوو ژمارەکان کۆ دەکەینەوە 62 لەگەڵ هەژدەی هێمای کەمیش لە پێشیان دادەنێین. تەواو. زۆر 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 ئاسانە ئەگەر ڕێسایەکەی بزانم، ئەگەر نەزانم بێگومان هەر نازانم، بەڵام دەبی ئەمە ڕێسایەکەی لەبەرکەم. ئەگەر هەردووچیان کەم بوون ژمارەکان کۆ دەکەمەوە ڕێسای کەم هێمای کەمیش دادەنێم. ئێستا بێمە لای پرسیاری بەهای د کۆ هە ئەژمێر بکە بە پێی بەهای گۆڕاوەکە، کەواتە لە جیاتی پیتی د دەنووسم شەش کۆیە، شەش لێرە کۆی دەکەمەوە لەگەڵ کەم 20، شەش کۆ کەم 20 لێ دەرکردنە 20 شەشی لێ بڕوا دەکات چەند؟ دەکات 14. لێرە دیسان دەبی ئەمن د و هئی کۆ بکەمەوە، بەڵام د کەمە هئیش لێرە کەمە، کو کۆیان بکەمەوە کەواتە کەم هەشت کۆ کەم 21، هەردوو ژمارەکەی کۆ دەکەمەوە هێمای کەمیش دادەنێم، 21 و هەشت دەکا 29. تەواو. دیسان لێرە کەم 45 کۆی دەکەمەوە لەگەڵ 32، یەکیان کەمە و یەکیان کۆیە، لێ دەرکردنە هێمای گەورەکەی دادەنێم 45، 45 32ی لێ بڕوا دەکات چەند؟ پێنج دووی لێ بڕوا سێ، چار سێی لێ بڕوا یەک، کاتە کەم 13. زۆر زۆر ئاسانە. پرسیاری 32 ئاسان نییە، دەبی زۆر زۆر ئاگام لێبی، زۆر بیری لێ بکەمەوە وەکە وەڵامەکەم بەدەست دێ، ئایا وەڵامەکەم گونجاوە یان نا، کەواتە وەڵامەکەم ساخ بکەمەوە. پلەی گەرمی لە ماوەی شەش دەبا نووسیبایان کاژێردا 17 پلە دابەزی. ئەگەر پلەی گەرمی کۆتایی بووە کەم سێ، ئایا پلەی گەرمی لە سەرەتا چەند بووە؟ ئەمن لێرە ئەگەر تۆزەک لێرە ڕوونی کەمەوە، بۆ وێنە ئەگەرە من ئەوەم هەبیتن گەرمی پێوەکم هەبوو، پلەکانی گەرمی لەسەر بوو، لێرە سفڕ هەبوو بۆ وێنە، لێرە یەک و دوو و سێ و چار و پێنج و شەش و یان دوو دوو بڕوا ئاسانترە، دوو دوو چار شەش هەشت 10 12 14 بۆ وێنە 16، لە خوار سفڕیش کەم دوو کەم دوو کەم چار کەم شەش کەم هەشت کەم 10 کەم 12. ئەوها باشە تەمەشای کەم. دەزانم کە پلەی گەرمی کە دابەزی کەتە سەر کەم سێی، کەم سێش لە مابەینی کەم دوو کەم چواری، کەواتە کەتە ئێرە پلەی گەرمی ئەوهای لێهات بووە کەم سێ. چەند پلە دابەزی؟ 17 دانە. کەواتە من ئەگەر 17ی بژمێرم بچمە سەرێ بزانم دەکەومە سەر چ ژمارەک. بۆ وێنە ئەگەر من لە کەم سێی هەتا کەم دووی بژمێرم ئەوە یەک، ئەوە هەتا لێرە هەتا ئێرە یەک پلە، سێ پلە، چونکە دوو دەچمە سەرێ، سێ پێنج حەفت، هەتا ئێرە حەفت، هەتا ئێرە نۆ، هەتا ئێرە 11، هەتا ئێرەش 13، هەتا ئێرە 15، هەتا ئێرەش 17. کەواتە دیارە پلەی گەرمی 14 پلە بووە، چونکە کە 17 پلە دابەزیە کەوتیتە سەر کەم سێ پلەی. ئەگەر بمەوێ ئەوە بە ڕوونکردنەوەی، ئەگەر نا چ دەنووسم؟ ئەوها دەنووسم لێرە سەرەتایەکە نازانم چەند بووە، ئەوها بەجێی دەهێڵم، بەڵام دەزانم دابەزین واتە کەم، واتە کەم کەم 17، ئەوجە بوویتە کەم سێ. ئەم دەبی لێرە لە خۆم بپرسم ئایا لێرە چ ژمارەک هەبووە؟ چونکە بوویتە کەم سێ، کەواتە ژمارەکە دەبی لێرە کۆبی، چونکە کە کۆ لێرەش کەمە، ئەوجە لێ دەرکردنە بوویتە کەم سێ. کەواتە لێرە دەبی ئەمن 17 سێی لێ بڕوا 14 بە 14م هەیە، چونکە 14 پۆزیتیڤە، 17 نێگەتیڤە، ئەوجا بوویتە نێگەتیڤ. هەرچەندە کۆکردنەوەش بی لێرە هیچ کێشە نییە، بەڵام ئەوەی ڕاستی بی ئەو پرسیارە ئاسان نییە. باشتر وایە ئەوها وێنەکەی بچێشم هەتا بزانم پلەی گەرمی لە چێندەر بووە و کو دابەزیە، بەڵام ئەگەر نا ئەوها باسی دەکەم. ئێستا ئەوەش تەواو. ڕاهێنان و شیکاری پرسیارەکان هەر یەکە لە سەرجەمەکان ئەژمێر بکە. دیسان زۆرم لەوانە چاک کردیە، لێرە تەنیا ژمارەکان کۆ بکەوە، هێمای کەمیش دانێ، واتە پێنج و هەشتی کۆ بکەوە. لێرە ژمارەکان لێ دەربکە، هێمای کۆش دانێ، ببورن نەک کەم کۆ، چونکە 16 گەورەترە، کەواتە دەبیتە کۆ چار، بەڵام پێویست ناکە بنووسم کۆ، تەنیا دەنووسم چار. لێرە کەم 15، لێرە لێ دەرکردنە 14 هەفتی لێ بڕۆ دەکا هەفت. لێرە تەنیا کۆکردنەوەی و هیچ نا، زۆر ئاسانە. لێرە لێ دەرکردنە هێمای کەمیش 41 15 لێ بڕوا لێرە دەنووسم. لێرە سێ ژمارەم هەیە، جارێ تەمەشای ئێرە ناکەم، جارێ ئەو دووەی چا دەکەم. 22 و 18 هەردووکیان کەمن، کەواتە کۆیان دەکەمەوە، دوو هەشت 10، دوو یەک سێ یەکیش چار، کەم 40. ئەوجە ئێستا تەمەشای ئێرە دەکەم، کەم 40 کۆ 22، ژمارەکان لێ دەرکردنە هێمای کەمیش دادەنێم، 40 22ی لێ بڕوا لێرە دەنووسم. دیسان ئەو جارەش تەمەشای ئێرە ناکەم، جارێ. 27 و 29 لێ دەرکردنە هێمای کەم، چونکە 29 گەورەترە، 29 27 ی لێ بڕا یەکسانە بە 2. ئەوجە ئێستا سەیرەکی ئێرە دەکەم، کەم 2 کۆ 16 واتە لێ دەرکردنە هێمای کۆ، چونکە 16 گەورەیە، کەواتە ئەنجامەکە دەبێ بکاتە 14. لێرە دیسان تەمەشایەکی ئێرە ناکەم جارێ، کەم سی کۆ 71 لێ دەرکردنە، 71 سی لێ بڕوا، هێمایەکەش کۆیە، پێویستیش ناکە بنووسم. 11 یەک سفری لێ بڕوا یەک، حەفت سێی لێ بڕوا چار. ئێستا تەمەشای ئێرە دەکەم، 41 ئەوجە دەنووسم کەم حەفتا یەک کەمە و یەک کۆیە، لێ دەرکردنە هێمای کەم دادەنێم، حەفتا 41ی لێ بڕوا، ئەنجامەکەی لێرە دەنووسم. ئێستا گەیشتمە لای هەریەکە بەراورد بکە. تۆزێک ئاسان نییە بەراورد بکە، دەبی ئەم بزانم لای ڕاست و لای چەپ چاچیان بکەم. یەکەم جار ئەوە لای ڕاست، ئەوەش لای چەپ، ئەو جە بەراوردیان بکەم. لای ڕاست 23 هەژدەی لێ بڕوا، لێ دەرکردنە هێمایەکەش کەمە، 13 هەشتی لێ بڕوا پێنج، یەکیش یەکی لێ بڕوا صفر. ئەوە لای ڕاست. لای چەپیش کەم 41ە. ئایا کەم 41 گەورەیە یان کەم پێنج؟ بێگومان کەم پێنج گەورەترە، چونکە ژمارەکە ئەگەر گەورە بوو بەڵام هێمایەکەی کەم بوو کەمە، هەر دەکەویتە لای چەپ. کەم 41 لە لای چەپی کەم 45ە لەسەر هێڵی ژمارەکان. لێرەش تەمەشای تەنیا تەمەشای جارێ تەمەشای لای ڕاست دەکەم، 59 کۆ 59 کەم 59 دەکاتە صفر، لای چەپیش صفرە، کەواتە یەکسانە. تەمەشای لای ڕاست دەکەم ئێستا، لای چەپ نۆیە، لای ڕاست ئەم دەبی چاچی کەم 31 31 بیستی لێ بڕوا، هێمایەکە کۆیە، 13 یەک و یەک 11 کۆ 11 یان 11. ئایا 11 گەورەیە یان نۆ؟ بێگومان 11 گەورەیە، کەواتە لای ڕاست گەورەترە. پرسیاری 45، کەم 24 و کەم 24 دەکاتە کەم 48. کۆیان دەکەمەوە هەردوو ژمارەکان. کەم 48 لێرە کۆ 48م هەیە، بێگومان کەم 48 گچکەترە زۆر لە کۆ 48ی. لێرە 46 لە لای ڕاست، لە لای ڕاست چم هەیە؟ حەفت کەم حەفتا و کۆ 25 لێ دەرکردنە، ئەنجامەکە دەبیتە کەم دا پێنج لێ بڕوا پێنج، شەش دووی لێ بڕوا چار. کەم 45 گەورەیە یان کەم 95؟ بێگومان کەم 45 زۆر گەورەترە. کەم 45 لێرە لە لای ڕاست لێ دەرکردنە، 40 شازدەی لێ بڕوا دا شەشی لێ بڕوا چار، سێ یەکی لێ بڕوا دوو، کەم 24 لێرەش کەم 24، کەواتە وەکو یەکن. ئەوەش تەواو. بێمە لای بەهای هەر یەک ئەژمێر بکە. ئەگەر پیتی م کردیە کەم 12، پیتی س کردیە 10 و پیتی ئەو پیتە کردیە کەم هەفت. پرسیاری 48 تەنیا پیتی مم هەیە، لە جیاتی پیتی م دەنووسم کەم 12، کەم 12. ئەوجا شەشەکەش لێرە کۆ شەش وەکو خۆی دەینمە خوارێ، کۆ شەش. ئێستا چاچیان دەکەم، کەم 12 کۆ شەش، ئەنجامەکە دەبیتە کەم شەش، ئەنجامەکە دەبیتە کەم شەش. لێ دەرکردنە هێمای ژمارە گەورەکەی دادەنێم لە ئەنجامەکەی. یەکەم جار لە جیاتی دانان. پرسیاری 49 لە جیاتی پیتی س دەنووسم 10. و لە کۆیەکەش دەنووسمەوە کەم سێ هەر وەکو خۆی دەنووسمەوە کەم سێ. ئێستا چاچی دەکەم کۆدا کەم سێ لێ دەرکردنە دا سێی لێ بڕوا دەکا حەفت هێمای کۆش لە پێشە پێویستیش نییە. پرسیاری 50 پیتی م کەم 12 بوو کۆپیتی ئەو پیتەش کەم حەفت بوو کەم حەفت هەردووکیان کەمن کەواتە ژمارەکان کۆ دەکرێنەوە هێمای کەمیش دادەندرێ 12 و حەفت دەکاتە 19. پرسیاری 51 پیتی س دە بوو و ئەو پیتەکەی دیش چەند بوو؟ کەم حەفت بوو. یەکەکیان کۆیە و یەکیان کەمە لێ دەرکردنە کەواتە ئەنجامەکە دەکاتە کۆ سێ بەڵام پێویست ناکە تەنیا دەنووسم سێ. لێرە پیتی م کەم دوازدەیە پیتی س دەیە کۆ دە ئەنجامەکە دەبیتە کەم دوو. لێرە پیتی م کەم 12 پیتی س کۆ دە پیتەکەی دیش کەم حەفت. کەم 12 و کۆ دە با جارێ چاکەم هەردووچیان بەیەکەوە چاچیان دەکەم دەکاتە کەم دوو. کۆی دەکەمەوە لەگەڵ کەم حەفت هەردووچیان کەمن کەواتە دەبیتە کەم نۆ. ژمارەکان کۆ دەکرێنەوە هێمایەکەش هێمای کەمە. لێرە هاتمە کۆتایی لاپەڕە 104 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.